لەگەڵ بەرزبوونەوەی پلەکانی گەرما لە هەرێمی کوردستان، ئاوارەکان دەکەونە گوزەرانێکی سەختترەوە، ئەویش بەهۆی کەمبوونەوەی پێدانی کاتژمێرەکانی کارەبای نیشتیمانی و کەمی خزمەتگوزارییەکان لە کەمپەکاندا، ئەمەش نیگەرانی دانیشتوانی ئەو کەمپانەی لێکەوتۆتەوە. واللە المشکلە بالمخيم بس درجە الحرارە یعنی درجە الحرارە. کێشەی بەرزی پلەکانی گەرما لە کەمپەکاندا کاریگەری خراپی کردۆتە سەر منداڵ و منداڵانیش تووشی نەخۆشی بوون و کارەبای نیشتیمانیش کەمە و یەک خولەک کارەبا ببڕێت ئەوەندەی تر خێوەتگەکان تاو دەسەنێت. وەڵایی خۆ نازانن ئەر حکوومەت بێ و هەرچی بێ خۆی ئەزانن لە خێمەکەنەوە لە گەرمانە گەرمانە بخوا و گەرمانە نازانم لە دوێنی 48.5 بوو تەقریبەن یانی نەبوو بۆ 50. وەڵای داوای لە حکوومەت ئەکەن و هەر لە چی بێ و هەر ئەچن یانی بنێرن بۆ جیگەمان و لەبەرم گەرما لە خێمەکە لەبەرم مناڵە و تشتەوە و کارەبا هەیە وەڵا لەم کەمپە هەیە ئێستا و پارەی کارەبای هینەکەی موەلدەکەی ڕاکێشاوە ئەخر پارە نییە پێ بیدە لەبەر ئەرم گەرمایەوە تشتا ئێمەش داوای لە حکوومەتەکەن لە کوردستانەکەن یارمەتی ئەم فەقیر و ژارەیان بیبن. کەمپی ئاشتی لە ناحیەی عەربەت یەکێکە لەو کەمپانەی ئاوارە ئێزیدی و عەرەبەکانی تێدا نیشتەجێن کە لە سەرەتای مانگی تەمموزی 2017 وە 2900 خێزان کە دەکاتە نزیکەی 13,000 کەس ئاوارە لە کەمپەکەدان، بەڵام دوای زیاتر لە ساڵێک مانەوەیان لەو کەمپەدا بەدەست نەبوونی خزمەتگوزارییەکانەوە دەناڵێنن و تا ئێستاش ژمارەیەکی زۆر لە خێزانەکان گەڕاونەتەوە بۆ ناوچەکانی خۆیان. کێشەکە لەوایە ئێمە خۆمان لە هەرێمی کوردستان ئەژین، ئەزانین کە کارەبا گرفتی سەرەکی بەردەم هاوڵاتی هەرێمە، جا ئیتر ئەو هاوڵاتیە ئەگەر ئاوارەش بێ لەناو کەمپەکانا خۆشبەختانە هەوڵێکی زۆر زیاتر دراوە لەوەی کە هەیە و هەوڵمان داوە کە مۆلیدات و بە شێوەیەک لە شێوەکانم کێشیان بۆ چارەسەر بکەین بە تەنسیقی تەواو لەگەڵ JCC سلێمانی کە لە پارێزگان و هەوڵمان داوە کە لەمڕۆ کەم و کورتیان نەبێ، بەڵام خۆمان ئەزانین یانی من بۆ خۆم کە هاوڵاتیەکی سلێمانیم بە هەمان شێوە گرفتم هەیە لەگەڵ کارەبا، لەبەرئەوە گەر ئەوانیشیان بێ وەک هەر هاوڵاتیەکی سلێمانی کێشەی کارەبایان هەیە. تا ئێستا تەنها 10% ئاوارە پەنابەرەکان لە کەمپەکان کۆکراونەتەوە، 90%یان لەناو ماڵ و ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان نیشتەجێ بوون، لە سەرتاسەری هەرێمی کوردستانیش 30 کەمپ بوونیان هەیە کە حەوت کەمپیان دەکەوێتە پارێزگای سلێمانییەوە. وشیار محەمەد، کەناڵی ئاسمانی پەیام، کەمپی ئاشتی ناحیەی عەربەت.